عشایری سنووری پارێزگای دیالە بە یاواریی ژمارەیەک سەرۆکهۆز و کەسایەتیەکانی دیاری سنووری پارێزگای دیالە سنگەرەکانی پێشەوەی هێزی پێشمەرگەی کوردستانیان بەسەر کردەوە و دووپاتیان کردەوە پێشمەرگە پارێزەری سەر جەمپێک هاتەو نەتەوەکانە و بەرگری لە خاکی نیشتیمان دەکات. لە بەسەرکردنەوەکەدا شێرکۆ میرویز لە پرساوی مەڵبەندی خانەقینی یەکێتی نیشتمانی کوردستان ڕاگەیاند لە پێناو پاراستنی یەکڕیزی و قوڵکردنەوەی تەبایی نێوان پێکهاتەکان لە ناوچەکە نوێنەری هۆزە عەرەبەکان نێزەکانی پێشمەرگیان لە بەرەکانی جەنگدا بەسەر کردە و دووپاتیشی کردەوە یەکێتی نیشتمانی کوردستان مەبەستێتی ئەم برایەتیە لە نێوان پێکهاتەکاندا لە عێراق و کوردستان بە تایبەتی لەو ناوچانەی کە تایبەتمەندیان هەیە زیاتر قوڵ بکەینەوە و دەستی هاوکاری درێژە پێ بدەین. لەسەر پێشنیاری ئەم سەرۆکهۆزە بەڕێزانە بڕیارماندا کە سەردانی هەواڵانی پێشمەرگە بکەین لە پێشەوە و هاوکاریان وەکو هەر هاوڵاتیەک وەکو هەر چین و چێژێکی ئەم وڵاتە هێناوە بۆ سەنگەرەکانی پێشمەرگە بۆ هێزی پێشمەرگە ئێمە بەڕاستی زۆر مەبەستمانە و یەکێتی نیشتمانی کوردستان زۆر تەرکیزی لەسەر ئەوەیە کە ئەم برایەتی لە نێوان تەواوی پێکهاتەکان لە عێراق و لە کوردستان سەردانی ئەمەیان کرد و هاوکاریان بۆ هێناین ئێمە سپاسیان ئەکەین. ئەمەش بەڵێن بە ئێوە بە هەموو خەڵکی کوردستانە دێن کە پێشمەرگەیەکی بە وەفای سەنگەرەکانی پێشەوەی خەبات بین دژی تیرۆستانی داعش. لای خۆیانەوە سەرۆکهۆز و کەسایەتیەکانی دیالە ڕایانگەیاند هێزی پێشمەرگەی کوردستان پارێزەری سەرجەم پێکهاتەونەتەوە و ئاین و ئاینزاکانە و بەرگری لە شەرەف و خاکی نیشتیمان دەکات. دووپاتیان کردەوە بە یەکدەستی و یەکگرتن بەرەنگاری تێرۆر و تێرۆستان دەبنەوە و لە ناویان دەبن. بأسباب جيل إن مشاركة كل الأخوة المقاتلين من البيشمركة ونعتبرهم هذول ولدنا وجزء من عدنا. هۆکاری سەردانەکەمان بۆ ئێرە بەشداریکردنە لەگەڵ هێزەکانی پێشمەرگە و پشتیوانی کردنیان لە بەرەکانی جەنگدا، چونکە ئەوان کوڕی ئێمەن و بەشێکن لە ئێمە. هاتنی ئەو هێزانەش بۆ ئەم سنوورە پاراستنی هاوڵاتانی ناوچەکە بێ جیاوازی لە مەترسی ئەو کەسانە کە نازانرێت سەر بەچێ ئاین و نەتەوەیەک و مەذهەبێکن. بوونی هێزەکانی پێشمەرگە لە پێشەوەی بەرەکانی جەنگدا مایە سەربەرزیە بۆ گەلی عێراق. ئێمەش بەدڵ و بەگیان لەگەڵیانداین بۆ پاکردنەوەی ناوچەکە لە تاوانباران. من الشرف ومن الغبطة أن نحضر هنا اليوم في جبهة القتال. ما يشان أزيه بو يما عمدي سنگرکاني هزي پیشمرگي كردستان بين ما بسي سردانا كشمان ستايشو دست خوشي کرني هزكاني پیشمرگي لپرستني نوچكا براستي هرمي كردستان شوني داد پروري و آرامي آوارکان بگشتيو عربکان بتعبتي ايمش لهمو كاتد دال لگل تانده بينو بپشتیواني خواه دجمن دبزيتو پیشمرگش سردكويت. خطوة مباركة سهلها لنا الحاج غضبان والناس الآخرين الطيبين والشيخ إبراهيم أن نزور هذه القطعات هنا في هذا الميدان. هنگاوی کی پیروزه که ام بیاری هاوران من سردانی هزکانی پیشمرگه لبرکانی جنگ داب کن. لراستی دا ام اوکو هز عربکان پشتیوانی خوان بو هزکانی پیشمرگه دو پاد دکن و آمادین شانبشانی پیشمرگه لدجی تیرورستانی داعش بزن کن. سەرۆکهۆز و عەشیرەت و کەسایەتیەکانی ناوچەکە ئاماژیان بۆ وەشکرد ڕەنگە چەند سەر لێشێوابێک لە هۆزێک لە هۆزەکان ببێت بە بەشێک لە تێرۆستانی داعش و هاوکاریان بکەن، بەڵام ئەمە مانای ئەوە نییە هەموو هۆزە عەرەبەکان لەگەڵ داعشدان. ئێمەش بەڵێن دووپات دەکەینەوە کە هاوکار و پشتیوانی هێزەکانی پێشمەرگەین لە ڕووبەڕووبنەوەیان دژی داعش. مەریوان نەقشبەندی و تەبێژی وەزارەتی ئەوقافی هەرێمی کوردستان بە کەناڵی کەرکووکی ڕاگەیاند لە هەرێمی کوردستاندا 5100